بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە محمد صلی اللە علیه وسلم وعلی آله واصحابه ومن والاه. السلام علیکم ورحمة اللە وبرکاته. بەڕێزان و خۆشەویستان، بینەران و بیسەران، سەلام و ڕەحمەتی خوای پەروەردیگارتان لەسەر بێت. خۆم بە خۆشحاڵ و بەختەوەر دەبینمەوە لەو ئەلقەیەش لە بەرنامەی هاوەڵناسی بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەیشتمەوە لەگەڵ جەنابی زۆر بەڕێز مامۆستا دلێر گەرمیانی. لە بەرنامەکانی ڕابردوو باسی پلە و پایە و شکۆ و قەدری سەحابەکانی پێغەمبەری خوامان کرد صلی اللە علیه وسلم بە گشتی و باس لە سەحابەی پێغەمبەری خوا ئەبوبەکری صدیق و عومەری کوڕی خەتابمان کرد. لەو ئەڵقەیەدا باس لە هاوەڵی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەکەین ئەویشیان عوسمانی کوڕی عەفانە. بزانین ئایا عوسمانی کوڕی عەفان چ پلە و پایەیەکی هەیە و لە ئایەتەکان چۆن باسی کراوە، فەرمایشتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چ پلە و پایە و شەڕەفێکی ئیمامی عوسمانی باس کردووە و هەروەها چەند پرسیارێکی تر لەو بەرنامەیە لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست لە خزمەت جەنابی مامۆستا دلێر دەبین و پێی دەڵێم السلام علیکم و رحمە اللە. وعلیکم السلام و رحمە اللە و بەرەکاتوه. مامۆستای بەڕێز یاخوا بەخێر بێیەوە لەو بەرنامەش سوپاست دەکەین خوا پاداشت داتەوە یاڕەبی. جەنابی مامۆستا ئێمە لە دوو ئەڵقەی ڕابردوو باسمان لە پلە و پایەی هاوەڵانی خەلیفەی ڕاشدین کرد بە تایبەتی ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر. لەو بەرنامەیەدا دەمانەوێت باس لە فەزل و گەورەیی ئیمامی عوسمان بکەین و ئەگەر فریا کەوتین کەمێکیش باس لە ئیمامی عەلی دەکەین هەر وەکو خولەفای ڕاشدین کەوا ناویان هاتووە. ئایا بزانین عوسمانی کوڕی عەفان کێیە و چ پلە و پایەیەکی هەبووە و ئایەتەکان چۆن ئاماژە بە ئیمامی عوسمان دەکەن و پێغەمبەری خوا علیە الصلوە والسلام چ فەزلێک بە تەحدید و بە تەئکید باس لە ئیمامی عوسمان دەکات؟ خوا پاداشتان داتەوە. ان الحمد للە نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللە من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللە فلا مضل له ومن یضلل فلا هادی له واشهد ان لا اله الا اللە وحده لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان اصدق الکتاب کتاب اللە وخیر الهدی هدی محمد صلی اللە علیه وسلم وشر الامور محدثاتها وکل محدثة بدعە وکل بدعة ضلالە وکل ضلالە فی النار اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم بک اقول اللهم بک استعین اللهم آمین. مامۆستا ئەحمەد گیان خوای گەورە پاداشتی خێرتان داتۆ، خوای گەورە خێرت بنووسێت، ئەم برا بەڕێزانەش کە لە پشتی کامیرەوە یاڕەبی خوای گەورە بیکا بە زاد و زەخیرەی بۆ قەبر و قیامەتی هەموو لایەکمان، آمین یا رب العالمین. سەبارەت بە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم پێم وابوو هەموو حەڵقەکان ئێمە هەر ئەو قسەم دووبارە کردوتەوە دووبارە یەکەمەوە چی ئایەت کە وەصف و ستایشی ئیماندارەکات باسی پلەی ئیماندارەکات بە دەرەجەی یەکەم قۆناغی یەکەم هاوەڵی پێغەمبەر ئەگرێتەوە صلی اللە علیه وسلم. یعنی زانایان زۆر الحمدللە ئیشی ئەمەیان ئاسان کردووە کە بەس بتوانین بخوێنین و داوا لە خوا بکەین خوای گەورە تێگەشتن و توانای ئیشکردنمان پێ ببەخشێ. ئاسانیان کردۆتەوە بە تەفسیر و لە فقە لە عەقیدە لە ئوسول کە ئینسان بتوانێت جوان لەو دینە تێبگات. مەبەستم لەوەیە کە ئەوان زانایانی تەفسیر ئەفەرموون چی ئایەت و چی فەرموودە هەیە کە ستایشی ئیماندار ئەکات، ئەو جیلەن وەکو عەبدوڵای کوڕی مەسعود ئەفەرموێ کە خوای گەورە ڕوانیە دڵی بەندەکان، دڵی هاوەڵانی هەڵبژارد لەبەرئەوەی پاکترین دڵ بوون و دوای دڵی پێغەمبەر پێغەمبەر صلی اللە علیە وسلم کە هەڵیانبژێرێ بۆ هاوەڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم عیلمێکی قوڵیان هەیە بە ئاسانی لە شتەکە تێنەگەشتن تەکلیفێکی کەمیان هەیە یعنی ئەم هاوەڵی هەڵبژارد بۆیە دوعاکردن بۆیان عیبادەتە لە خوا نزیک بوونەوەی شوێن کەوتنی ڕێگەیان ئەوە اقتداکردن پیان و فەضیلەیە. جا هاوەڵی پێغەمبەر صلی الله علیه وسلم قورآن ئەفەرموێ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. تا يعني كوتا وآياتان رضي الله عنهم ورضوا عنه ينصرون الله ورسوله. يعني ئەمانە بۆ هەموو هاوەڵان ئێمە دووبارەی کەنەوە بە تایبەتی چوار خەلیفەکە رضی الله عنهم أجمعين. سەبارەت بە ئیمامی عوسمان سوڵحی حودەیبیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەیعەتی ڕضوان کە قورئان باسی ئەکا لقد رضی اللە عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرە. پێغەمبەر صلی الله علیه و دەستی مبارەکی خۆی لە جای دەستی ئیمامی عوسمان دانا. ئەسڵەن بەیعەتەکە لەسەرەوە بوو کە لە وەفدی پێغەمبەر بوو صلی الله علیه و سلم بۆ قوڕەیش کە بڕوا ڕێگا بدەن و ئێمە بۆ حەرب نەهاتوین و بڕوا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەگەڵ هاوەڵان عومرە بکەن، زیارەتی کەعبە بکات. جا ئەسڵەن ئەوەی کە قورئان تۆماری کردووە سەبەبی ئەوە بووتیان عوسمانیان کوشتووە قوڕەیش رضی الله عنه. ئینجا پێغەمبەری خواش صلی الله علیه وسلم کە دەستی خۆی لە جای دەستی ئیمامی عوسمان دانا، پاشان پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەم 1400 بۆ 1500 هاوەڵە لا يدخل النار من بايع تحت الشجرة، فەرموودەیەکی صحیحی پێغەمبەر صلی الله علیه وسلم، کەسیان ئەهلی ئاگر نین. کە جاری پێشوو لە بەرنامەی ترەوتت بەڵگە لەسەر ئەوەی کە ئەوانە کێن کە مژدەیان پێدراوە، ئەوە هەر لەوێ 1400 بۆ 1500 مهاجرین و ئەنصار هەمویان وكل وعد الله الحسنى. جا ئیمامی عثمان رضی الله عنه کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی ئەوانەی کرد لە بەهەشتن، فەرمی أبو بكر في الجنة وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة تاوەکو کۆتایی کە فەرموودەکە لە دەک دوو بەرنامەی ئیشارەتمان پێکرد، ئیمامی ترمذی و نەسائی و ئەحمەد ڕیوایەتیان کردووە. عەبدوڵای کوڕی مەسعود فەرمیە گوێم لێ بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی القائم بعدی فی الجنە، یعنی ئەو کەسەی لە پاش من ئەبێ بە خەلیفە ئیشی من بەڕێ فەرموو پێغەمبەر صلی الله علیه وسلم، پێغەمبەر صلی الله علیه وسلم. فەرموودەکە شێخ ئەلبانی فەرمی صحیحە. جا فەرمووی والذی یقوم بعده فی الجنە. ئەمە هەمووی مژدەیە کە چوار خەلیفەکەش تەسەلسولەکەیان تەواوە. ئاماژە بوو بۆ ئیمامی ئەبوبەکر، ئەوەی دووەمیان بۆ ئیمامی عومەر، والثالث والرابع في الجنة. الله پێغەمبەری خوا فەرمی کە مەبەستی ئیمامی عوسمان و ئیمامی عەلی رضی الله عنه. کابوو پێغەمبەری خوا صلی الله علیه و علی آله وسلم ئەوا پێشتر بەرچاوی ئومەتەکەی ڕوون کردۆتەوە کە ئێمە چۆن معاملە لەگەڵم هاوەڵە شیرینانە بکەین. عەبدوڕەحمانی کوڕی سەمورە فەرمی عوثمانی کوڕی عەفان ڕەضی اللە عنه لە غەزوەی تەبوکە هات جەیشەکەی هەمووی بەڕێخست. جەیشی عوسرە مەبەستە؟ غەزوەی تەبوک. غەزوەی تەبوک. غەزوەی تەبوک. وفی کمه ألف دینار. لە چاکێ چەندێک هێنابوو؟ 1000. 1000 دیناری عیم 1000 مسقال ئاڵتون. 1000 دیناری و کاتە ئاڵتون بووە. باش. فصبها في حجر النبي صلى الله عليه وسلم، خستیە چاکی پێغەمبەر صلى الله عليه وسلم، ثم ولا ڕۆشت. قال عبد الرحمن فرأيت النبي صلى الله عليه وسلم يقلبها بيده في حجره، چاکە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ئاوای بە پارەکە ئەکرد، 1000 دیناری ئەو کاتە. ويقول ما ضر عثمان ما عمل بعد هذا أبدا. الله. کە ئیمامی ئەحمەد ئیمامی ترمذی ڕوایەتی کرد، شێخ ئەلبانی فەرمی فەرموودەیەکی حەسەنە. لە پاش ئەم ڕۆژە عوثمان هیچ شتێک زەرەری پێ ناگەینێ، یعنی چی؟ خوای پارێزێ لەوەی کە شتێک بکات زەرەری هەبێ. وەکو بەرنامەی پێشوو وتمان کاتێ خوای پەروەردگار عز وجل بە ئەصحابە فەرمی رضی الله عنه، رضی الله عنهم ورضوا عنه، مفسرین ئەفەرموون ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی هاوەڵان هەڵناسن بە شتێک بێتە مایەی ئەوەی خوا تووڕە بکات. چونکە بۆ خوا شایەتی ئەوەیان بۆ دا أولئك هم الصادقون أولئك هم المفلحون، کە پێغەمبەری خواش وا فەرمی صلی الله علیه وسلم یان ئەصحابی بەدر ئیتر لەمە دوا هەرچی بکەن وانە کابوو یانی ئەصحابی بەدر تازە شتێک ناکەن مایە ئەوە بێ خوا لێیان تووڕە بێت، نەک ئەوە بێ ئەوان شتێک بکەن کە مخالفەی شەرع بێت و خوای گەورە عەفویان کات. خوا ئەیان پارێزێت لە شتێ بکەن مایەی تووڕەبوونی خوای پەروەردگار بێت. کەوابوو لێرە ئەوە خاڵێکە کە ما ضر عثمان ما عمل بعد هذا. ئەو زەرەرە مەبەستی زەرەری کڕین و فرۆشتن و مامەڵەی دنیایی بووە یاخود زەرەری ئیمانی و عەقائیدی ئیمان و قیامەتی؟ ئەمە خاڵێ خاڵێکی کە طبعا ئیمام عثمان تا ئەم دەقەی کە ئێستا من و تۆ قسەکەین مەسئەلەی وەقفەکانی بەردەوامە. باخی ئوتێلی بەردەوام تا قیامەت. ئینجا ئەو هەموو ئایەتەی کە باس لە نەفەقە ئەکا، کەسێک کە دەستی ڕاستی ببەخشێت و دەستی چەپی پێی نەزانێت لە ڕۆژی قیامەت لەژێر سێبەری عەرشی خوایە عز وجل حەشر بکرێ. ئەبێ ئیمامی عوثمان کە تا قیامەت بەڵام خێری چی مەلاین وایە. جا لەبەرئەوەی یعنی وەسفی ئەم سەحابانە هەر تەنها ئەوەتانێ خوای گەورە خۆی ثەنائی کردوون و وەسفی کردوون لە کتابەکەی. بۆیە کاتێ دەوری ماڵی ئیمامی عوسمان درابوو لە زەمەنی ئەهلی فیتەن دەوریان گرتبوو، ئەفەرمێت موسای کوڕی عوقبە ئوم حەبیبە کە دخل الدار وعثمان محصور فيها، ئیمامی عوسمان گەمارۆ درابوو. گوێم لێ بووە فەرمی أنه سمع أبا هريرة يستأذن عثمان في الكلام. ویستی قسەی لەگەڵا بکا. فقال فحمد الله وأثنى عليه ثم قال إني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. گوێم لێ بوو پێغەمبەری خوای فەرموو إنكم تلقون بعدي فتنة واختلافا. لە پاشی من ڕووبەڕووی فیتنە ئەبنەوە، ڕووبەڕووی ئیختلاف و پەرتەوازەی و ڕاجیاوازی ئەبنەوە. کەسێک بە پێغەمبەری ئازیزی وت، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، فمن لنا یا رسول اللە، ئەی ئەو ڕۆژە کێ بۆ ئێمە، یەعنی تەماشای کێ بکەین، لەگەڵ کێ بین؟ فقال علیکم بالامین واصحابی. پێغەمبەری خوا بە ئەمین باسی مامی عوسمانی کرد و هاوەڵەکانی، وهو یشیر الی عثمان بذلک، ئیشارەتی کرد بۆ ئیمامی عوسمان پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. ئیمامی ئەحمەد ئیمامی حاکم ڕوایەتەکان شێخ ئەلبانی فەرمی فەرمودەیەکی صحیحە. ئەبو هريرە فەرمیێ دخلت على رقية بنت رسول الله صلى الله عليه وعلى آله وسلم وفي يدي مشط، شانەیەک بەدەستیەوە بوو، کچی پێغەمبەر صلی الله عليه وسلم کە خێزانی إمام عثمان. ڕقیە. بەڵێ. فقالت خرج رسول الله صلى الله عليه وسلم من عندي آنفا فرجلت رأسه. پێغەمبەری ئازیز صلى الله عليه وسلم ئێستا لە لای من بوو ڕۆشتە دەرەوە، من قژم بۆ شانە ئەکرد. بەڵێ. فقال، پێغەمبەری خوا صلى الله عليه وسلم پرسیاری لێ کرد كيف تجدين أبا عبد الله، مەبەستی ئیمامی عوسمان بوو، یعنی چۆن باوکی عەبدوڵڵا عوسمان ئەبینیت؟ بەڵێ. وایە. قالت خێزانکی بەڵێ. قلت كخير الرجال. الله. باشترین پیاو. قال پێغەمبەری خوا صلی الله علیه و سلم اکرمی، ڕێزی لێ بگرە، فإنه من أشبه أصحابي بي خلقا. الله. لە هەموو هاوەڵانم زیاتر هەڵسوکەوتی لە من بچێت عوثمانی کوڕی عەفان، کە ئیمامی ئەحمەد لە فەضائیلە ڕیوایەتی کردووە، ئیمامی تەبەرانیش. باشە مامۆستا گیان؟ بەڵێ مامۆستا گیان. دایکی مەندانان عائشە رضی الله عنها ئەفەرمێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ماڵمانە پاڵکەوتبوو. بەڵێ. کاشفا عن فخذی، هەندێ لە ڕانیشی بەدەرەوە بوو ئەو ساقەی. فاستأذن أبو بكر فأذن له، داوای ڕوخسەتی کرد بێتە ژوورە، پێغەمبەری خوا ڕوخسەتی دا وهو على تلك الحال، خۆی نەگۆڕی. سبحان الله. کەوابوو لێرە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حتی لە دەرسە فێرمانەکە کە حیکمەت لە پێغەمبەر وەربگرین صلی الله علیه وسلم، بۆچی وەسیەتەکانی پێغەمبەر بۆ شەخسەکان جیاواز بووە؟ بەمە ئەفەرمێ شەونێژ بکە، بەوە ئەڵێ لا تغضب، وایە بەمە ئەفەرمێ لەگەڵ دراوسێتە باش بە، بەمە ئەڵێ لەگەڵ دایک و باوکتە باش بە، بەمە ئەفەرمێ لەگەڵ میوانە باش بە، بەمە ئەڵێ تۆ ئەوتە. لەبەر ئەوەی مناسبە شەخسەکە پێویستی بەچی بۆ صلی الله علیه وسلم، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وای وتووە کە بە لە هاوەڵان بە ئیمامی عومەر و بە غەیرە ئیمامی عومەری فەرموو ئەگەر لە پاش من نەبی بێ عومەری کوڕی خەتابە، وایە؟ یان بە ئیمامی عەلی فەرموو بە مەکانەتی هارونی. بۆ؟ لەبەرئەوەی زۆر تەبیعیە دوو نەبی لە یەک کاتە کۆ بێتۆ، بەڵام بە دەرگای نبوەت بە هاتنی رسول اللە صلی اللە علیە وسلم وەحی بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم داخرا، کە دەرگای نبوەتیش داخرابێ ئیتر دەرگای ڕەسولی ئەو لاترە داخرێت. شایەتەکەم لێرە بوو، بۆیە لێرە ئەبوبەکر کە ئەفضەلی ئوممەتیشە لەم حاڵەتە ئەوەی بەرامبەر عوثمان کردی بۆ کەسیان نەیکرد. کە فەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم قاچی ڕاخستبوو، هەندێ لە ڕانیشی کە قاچی بەدەرەوە بوو خۆی تێک نەدا، ثم استأذن عمر فأذن له، ئیمامی عومەر داوای مۆڵەتی کرد، مۆڵەتی دا و بە هەمان شێوە وهو كذلك ف وانیە؟ تحدث ثم استأذن عثمان فجلس رسول الله صلى الله عليه وسلم وسوى ثيابه. باشە ئیمامی عوثمان هاتە ژوورۆ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆی کۆ کردووە دانیشت، فجلس پۆشاکەکەی خۆیشی بانی قاچی خۆی دا و پۆشاکەی ڕێخست. قال محمد ئەفەرمی ولا أقول ذلك في يوم واحد، یعنی مەوە بەسوتان ئەمە لە یەک ڕۆژ ڕووی نەداوە، لەوەشە لە یەک مەجلیسی شابێت. اینجا ئەفەرمی فلما خرج قالت عائشە، دایکی مادار عائشە، خۆ ئەبوبەکر باوکیشێتی. بەڵێ. کە ئەمەمان بۆ باسەکە دایکی مادار عائشە. دخل أبو بكر فلم تهتش له ولم تبالي، هیچ یعنی گۆڕانکاریەکت بەسەر تا نهات وەکو وایە هیچ شتێک هیچ شتێکت نەکرد. لەوەی کە ئینسان ئەڵێ لەم تەکتەرت بی، وەکو پێویست ئینسان جاری وایە گرنگیەک بداتە شتێک لەوەی کە گۆڕانکاری بەسەر بێت. ثم دخل عمر فلم تهتش له ولم تباله. ئەڵێ جاری وایە وەرەقەیە لە دار بکەوێتە خوار عەرەب ئەڵێ ئەوە بۆ کارتێرن یعنی ئەوە شتێک و تەغییرێک ڕوویدا. ثم دخل عثمان فجلست وسويت ثيابك. باشە کە عوثمان هاتە ژوورۆ تۆ دانیشتیت خۆت کۆ کردۆ لە وەڵامە پێغەمبەری خوا چی فەرمی صلی الله علیه وسلم فقال الا تستحي من رجل تستحي منه الملائكة الله. ئیمامی مسلم ڕوایەتی کردووە لە صحیحەکەی. ئەلا بۆ وریابوونەوەی ئایا ئینسان شەرم نەکا لە کەسێک کە مەلائیکە شەرمی لێ ئەکەن؟ سبحان اللە. دەی باشە ئێستا کەسێک بوێرێ جورئەت بکا بەرامبەر کەسێ پێغەمبەری خوا شەرمی لێ کردووە. ئاخر دائیمەن تەلەبە شەرمەکا لە مامۆستای، لە برا گەورەی، لە کەسێکی ناودار. ئەمەیشە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە لە هەموو شتێ قدوە بووە لە تەواضعیش ئومەتەکەی فێرەکات. ڕاست. پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم عوثمان زاواشی بێت تۆ بێ ئەو بێتە ژوورۆ ئەمە دەرسێکی زۆر زۆر گەورەی تیایە. حتا ئینسان لە ژیانی خۆی بیکە خەڵکی وایە لە ژیانە وەکو پێویست جاری وایە لە ڕووی نایەکەمە ڕێز لە زاواکەی بگرێ. ڕاست. و خەڵکی وایە بە عەکسی شۆ میراتی خوشکەکەی ئەخواڵێ زاوا بیخوات زوڵم دزیەکی ئاشکرا دزیەکی ترسنۆکانە. ئەو تاوانە گەورە بۆ دوعای بۆ مناڵی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئیمام عوسمان کە زاواشی بووە بزانم چۆن ڕێزی لێگرتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم مەکانەتی ئیمام عوسمانمان وا پیشانەدا مەلائیکەی خوا کە تەنها خوای رب العالمین بەس بۆ عیبادەت دروستی کردوون شەرمیان لە عوسمانی کوڕی عەفان کردووە کەوابوو غەریبیشمان لێ نەیە لەولاشە ئیمامی عومەر بە شوێنێکا بڕوات کە چی بێت؟ شەیتان بەو ڕێگایە بەو ڕێگایە نەڕوات. لەم لاشۆ شیرینترین ئالە بەیتی پێغەمبەر صلی اللە علیه و سلم عەلی کوڕی ئەبی تالب بێ بڵێ سبەی ئاڵاکە دەمە دەست کەسێکۆ ئەو خوای خۆشەوێ خوای گەورەش ئەوی خۆشەوێ خوا ئەوی خۆشەوێ بە هاوڵی پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەهلی سوننە بەو چاوە تەماشای هەر هەمووی ئەکەن. ئەبو هورەیرە فەرمیێت پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم لەسەر قەبری کچەکەی بوو کە خێزانی ئیمامی عوسمان بوو ئوم کلثوم. فقال ألا أبا أيم ألا أخا أيم يزوجها عثمان فلو كن عشرا سبحان الله لزوجتهن عثمان. تا ئێرە باوکیەکە کە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه و سلم من جاءکم ترضون دینه وخلقه فزوجوه. کەوابوو دین و ئەمە خۆی کە یەکەم کەسێک کە جێبەجێ بکا خۆیەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. هەر کەس یاتە خوازبێنی کچتان ئەی وەلیەکان کورە تەماشای پارە و شەهادە و ئەمانە ئەڕوات کورسی مەکەن بەرپرسیارەتی مەکەن تەماشا کەن دین و ئەخلاقی با زوڵم لە کچەکەتان نەکات با خزمایەتەکەتان بەردەوام بێ با نەوەکانتان باش بێ با ڕێز و حورمەت لە بەینتانا بمێنێ کە کێیە جێبەجێکە خۆی ئەفەرموێت فلو كن عشرا دە کچم هەبێ طبعا دوای ئەوەی کە ئەمرێت خۆ دەزانین بە کچ کۆ ناگرێت کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کاتی ئەو کچێ وەفاتی کرد ئەمەکەی دا بە ئیمام عوسمان لزوجتهن عثمان بەڵام ئەوەی کە گرنگە وما زوجته إلا بوحي من السماء. الله اکبر. لەویشیان کە ئەفەرمێ مەس ئیمامی عوسمانەکان مەلائیکە شەرمی لێکا پێغەمبەری خوا سەبارەت بەم شتە غەیبانە ما ينطق عن الهوى إن هو إلا وحي. یعنی سڕەکە و حیکمەتەکەی ئاشکرا کرد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە مەلائیکەت شەرمی لە ئیمام عوسمان دەکەن. ئەوە خاڵێک و دومیش بە وەحی من ئەم کچانەم داوەتە ئیمامی عوسمان کە ئیمامی طبرانی ابن عساکر ڕیوایەتەکەن و فەرموودە فەرموویەکی حەسەنە وەکو ئیمام هەیثەمی لە جەمع زوهد فەرمی. بەڵێ. قتادە فەرمی أن أنس بن مالك رضي الله عنه حدثهم أن النبي صلى الله عليه وسلم صعد أحدا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەرکەوتە سەر ئوحد وأبو بكر وعمر وعثمان أبو بكر وعمر وعثمان لەگەڵا بوو فرجف بهم فقال اثبت أحد ئەوەیش بەڵگەیە لەسەر ئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە ئەمری خوای پەروەردگار ئەمریشی کردووەتە ئوحد و وتێتی ئوحد کێوێکی ئێمەی خۆشەوێ لەسەر حەقیقەتیشی. کەوابوو ئێمە نازانین ئەو خۆشەویستیە چۆنە ئەمە تەسبیحاتەکات بس من وتوە ولكن لا تفقهون تسبيحهم اثبت أحد فإنما عليك نبي وصديق وشهيدان ئیمامی بخاری ڕیوایەتیەکات من ئالێرە لەبەر ئیمامی عوسمانی عەلیم سەرەڕای ئەوەی کە باسمان کرد لە مهاجرینە ئیمامی عوسمان وایە جەمعی قورئانی کردووە تا ڕۆژی قیامەت ئەو خەڵکەی کە قورئان ئەخوێنێت ئیمامی عوسمان خێرەکە و پاداشتەکە. لەگەڵ ئەوەیشە خیرکم من تعلم القرآن وعلمه خەلیفەی مسوڵمانان بۆ حەلقەی قورئانی هەبوو. اللە اکبر سبحان اللە. مامۆستای گەورە. خوا پاداشت داتێ ڕێز مامۆستای بەڕێز. خوای گەورە مۆفەقت دوو سرنجم بۆ دروست بوو لە قسەکانی جەنابت یەکیان ئەو لەقەب و ناوبانگە چ بوو کە ئیمامی عوسمان ناوی لێنرا ذو النورین. و دووەمینیشیان ئایا هاوەڵان کە باس دەکرێت لێرە و لەوێ هاوەڵ فەقیر بووە، هەژار بووە، کەم دەرامەت بووە، یانی ئەوەش ڕاستکردنەوەیەکە کەوا ئێستا من جێمان لێ دەبێتن لەو بەرنامەیە، ئیمامی عوسمان کەسێکی دەوڵەمەند و خوا پێداو بووە. لەسەر ئەو دوو سەرنجە جەنابت قسەت چییە؟ ئیمامی عوسمان خۆی ئەفەرموێت. باش. عومەری کوڕی خەتاب بە فەقیری خواپەرستیەکە من بە دەوڵەمەندی کرد. ئەمە ئەوەمان تێگەیەنێ موسڵمان داوا بکەین بڵێن خوایە چی خێرە بۆ دینمان ئەوەمان بکە، هی وایە فەقیری زەرەر لە دین یەدات، داوا لە خوا بکە بڵێ خوایە کە بۆ حتمال تەحەمولی فەقیری نەکا، هی وایە بە عەکس و تەحەمولی دەوڵەمەنی ناکات. ئێمە هەردووکیمان بینیوە لە عامی مەجاعە لە زەمەنی عومەری کوڕی خەتابە کە نان نەبووە بیخۆن، لەوێشە شتێک بە هەڵە ئیشارەت پێ ئەکرێ کە ئەڵێن وەڵا دەستی دزی هەڵگرت، ئیمامی عومەر دەستی دز هەڵناگرێت، ئەوە حەدی خوای پەروەردگارە، بەڵام خەڵکی نەئەڕۆشت ئەو دزیەی کە لە ڕووی شەرعیوە کە خەڵکی بڕوا دەخیلەیەک ببڕێ و خەڵکی بڕوا تیا ئەچوون تیا ئەچوون مەسئەلەی ئەوە بوو بەشە خواردنەکەیان بوو لەبەرەوەی خۆیان تیا نەچنەوە زانایان زۆر جوان باسی ئەوە کەن ئەمما کەسی ڕۆشت بێت و بە شەرت و شروتی سەچ بۆ نمونە جاری وایە من ئەگەر پارەی فڕێ بدەم یانە دزێک بیبڕێ لەبەرەوە ناتۆ دەخیلەم بدرەوە من یارمەتی خەڵکێکم داوە ئەو هەموو دزێک دەستبڕینی تیا نییە بەڵام لە ئەسڵا ئەوەی کە ئەڕوا ماڵی خەڵکی کاولەکا و ڕێ لە خەڵکی ئەگرێت وەمانە مەسەلەی شەرع ماڵی خەڵک ئەپارێزێت دەستێک ئەبڕێ و معاشیشی بۆ ئەبڕێت و لەبەرە ئوممەتەکە لە ئەمانا بژین. بەڵام شایەتەکەم لەوەیە کە ئیمامی عوسمان ئەوە بوو بە یەک کەڕەت یەعنی ئەگەر بێت و 1000 وشتری بەبار و داخلی مەدینە ببێت ئیمامی عوسمان یەک بە دووی بەنێ یەک بە سێی بەنێ بە حە بڕێ زیاترم پێدا بڕێ زیاترم پێ دەوتێن کاکە لە ئێمە زیاتر کی ئێمە هەموو تاجرەکانین. ئەو پارەی هەمووی لە پێناوی خوای پەروەردگار عز وجل سەرف کردووە بۆ ئەوەش نەبووە کە ئیمامی عوسمان حاشا ئیمامی عوسمان ئەوەنە تەوازعی هەبوو خوا بەرزی کردووە مەلایکە شەرمی لێ بکات تاوەکو بڵێ کاکە فیز بکاتە سەر خەڵکی و بە ماڵەکەی ماڵەکەی بۆ ئیسلام سەرف کردووە خزمەتی خزم و خزمی خۆیشی بە پارەی حەڵال کردووە کە دوو ئەجری تایە کاوبوو لێرەیە کە خوای پەروەردگار یارمەتی ئینسانێک بدات کە پێخۆشە شوێنەواری نیعمەتەکەی لێ دەرکەوێت کە ئیمامی عوسمانیش نیعمەتەکەی کە بە حەڵاڵی دەری کردووە بە حەڵاڵی سەرفی کردووە بئرەکەی کڕی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وانە کا بۆ یعنی ما ئەوە تێمانەگەێنە لە دینی ئیسلامە نەهاتووە خەڵکی فەقیر ڕقی لە دەوڵەمەند. یعنی ئەو زهنە کەوا خەڵکێک کە باس لە سەحابە دەکات دەڵێ سەحابە وابوو یعنی فەقیری و شڕ و پڕی و جل و بەرگی ناڕێک و ئەوانە نییە ینی کە ئێستا جەنابت ئاماژەی پێ دەکەی. ئەوە ئەسحابی سوفە وابوون. ئەسحابی سوفەمان هەیە. بەڵام غەریب بوون، هیجرەتیان کردبوو، کەسیان نەبوو. لەگەڵ ئەوەشە ئێمە هەردوو حاڵەتەکە ئەبینین. حاڵەتی دەوڵەمەنی کە پارەکەیشی سەرف کردووە، بەڵام خۆشیەکە لێرەیە یەک کەس نەبووە گلەیی لە عوسمان بکا بڵێ تۆ بۆ لە خۆشیە ژی لەبەرئەوەی بە حەڵاڵی دەستی کەوتووە. ئەمەیە لێرە دینی ئیسلام هاتووە خۆشەویستی دروست ئەکات. ئێستا زەکات بدرێ کێشەی خەڵکی نامێنێ. یەکێ لە سەبەبی نەبوونی نەبارینی باران پێغەمبەری خوا فەرمی زەکات نەدانە گیان لەبەر نەبێ خوای گەورە لە ئاسمان و بارانتان بۆ نابارێنێ. کابە شایەتەکە قسەکە زۆر زۆر جوان بوو کابوو لێرە ئەوەتانی ئینسانی موسڵمان ئەو دەوڵەمەنی خۆشەوە لەبەرەوە یارمەتی براکانیدا یارمەتی هەژارەکانەدا یارمەتی فەقیرەکانەدا و سەحابە کە دەرزی پێشوو باسمان کرد محاضرەی پێشوو بەرنامەی پێشوو یؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة کە چەند خۆیان خەساسە فەقیریەکی زۆرە پێویستیەکی زۆرە لەگەڵ ئەوەشە ئەوەی کە حەیشیان بوو ئەیان بەخشی فەکەیفە بەوەی کە بێتاقەت بن لە کەسێک کە نهین بێت هەی بێت بەڵام پرسیارەکەی تۆ بوو بڵێ ناوەڵا دی خوای پەروەردگار عز وجل پێی خۆشە بەندە بە حەڵاڵەتی ئەو دەسەی ئەی بەخشێ باشترە لەو دەسەی وەری ئەگرێت مناڵەکانتان بە دەوڵەمەنی بەجێ بێڵن باشتر لەوەی دەست لە خەڵکی پانکەنەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی باشترین خواردنەوە تا ئینسان بەروبوومی دەستی خۆی بێت کابوو کەسێک هاتووە لە جایەوەی پرسیار بکە فەرمیەتی چی تێ بڕۆ بیفرۆشە ڕۆشتووە بە حەبل و تەورێک بدە و بە حەبل و تەورێک لەبەرەوە ئیشکە نا الحمد ئیسلام دژی دەوڵەمەنی نییە فەقیریش وا پەروەردە ئەکا زەلیل نەبێ. فەزڵ و پلەوپای ئیمامی عوسمان یەکجار زۆرە، بەڵام با کەمێکیش لەوەندەی بزانین چەندە فریا دەکەوین لە لەسەر ئیمامی عەلی رضی الله رضی الله عنه و ارضاه شتێک باس بکەین ئایا بزانین عەلی کوڕی ئەبی تاڵب خوای گەورە لێی ڕازی بێت و کە باسیش دەکرێت کرم اللە وجهه ئەوەش پرسیارێکە ئەو مستەڵحە کە بەکار دێت ئیمامی عەلی کێیە؟ ئیمامی عەلی مامۆستا گیان کە. کوڕی مامی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، زاوای پێغەمبەرە صلی اللە علیە وسلم، ئالە بەیتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، یەکێکە لە خولەفای ڕاشدین، چوار خەلەفەکە کە علیکم بسنتی و سنة الخلفاء الراشدین المهدیین کە پێغەمبەر خوا فەرمی عضوا علیها بالنواجذ بە دانە کاکیلەکانتان قەپی پیا بکەن، یەعنی ئەوەنە بە قایم ئامان شوێنی ئەوان بکەون، شوێنی شتی ئەوەی کە محدثاتە لە دینە لە عەقیدە لە عیبادەتە شوێنی بیدع و خرافیا شتی تازە مەکەون لە ناو ئەم دینە و عەشەرەی موبەشەرەیە پێغەمبەر صلی الله علیه و بشایەت داوە خوای گەورە ئیمامی عەلی خۆشەوێت. ئیتر فەضلی ئیمامی عەلی بەڕاستی چی ئایەت هاتووە لە قورئان وەکو هەم دووبارەیەکەین و چی ئایەت لە قورئان و چی مەدحی هاوەڵ و ئیماندار هاتووە لە قورئان و سوننەتە ئەسحابی پێغەمبەر و ئیمامی عەلی ئەو چوار خەلیفە لە پێشی پێشوەی ئەو هەموو ستایشن بەڵێ رضی الله عنه. کاتێ خوای پەروەردگار عز وجل ئەفەرمێت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ئەمە ئیتر ئەهلە بەیتی لەم ئایەتە جیا کردووە لە باقی هاوەڵان کە يريد الله ليذهب عنكم الرجس، يريد الله ئیرادەی خوای پەروەردگار عز وجل بۆ ئەهلە بەیت کە خوای پەروەردگار لە شرک و لە مەعسیەت و لە تاوان و لە شتی پیس پاکیان کاتەوە و يطهركم تطهيرا بۆ ئەمە فەضلێکە بۆ ئالە بەیت و ئیمامی عەلی لە ناویان ناو ئالە بەیتە و لەگەڵ ئەوەشە لە هەموویان لای پێغەمبەری خوا شیرینتر و خۆشەویستتر بەڵێ جا پێش بچێ سەر بابەتی تر لە ئەڵقەکانی دیکەش باسمان کردووە جیاوازی نێوان ئال و ئەهل چییە؟ مامۆستا گیان ئەمە ئەگەر بێت و ئێمە تەماشاکەین کە ئەڵێ ئالە بەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەهلی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ناو ماڵەکەیە بەڵێ هەم ئالە بەیتە ئەگەرێت و هەم ئەهلی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە پێم وابوو ئینشاءاللە ئەوە خوای گەورە کردی قسمە دواتر بە درێژی لەبەرەوەی کە کاتەکە لە باسی دایکی مادەران عائشە ئینشاءاللە من ئیشارەتی پێ ئەکەم. باش. ئەمما ئال شەرت نیە لە ناو ماڵەکەی بێ خزمەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوانەی کە شوێنی پێغەمبەر کەوتون بە ئیمان ئیمانیان هێناوە کە دواتر ئیمامی عەلیش یەکێکە حەسەن حوسێن وایە فاتیمە هەروەها بڕۆن لەسەر ئیمامی حەمزە ئیبن عەباس ئیمامی عەباس ئەمانەیە کە ئینشاڵا لە کاتی ئالە زیاتر باسیەکەین اینجا بگەڕێن سەر ئەوەی باسی کە جەناب کە فەرمیێن عائشە هاکێش عائشە رضی الله عنها ئەفەرمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەیانیانێک دەرچوو پارچە قوماشێکی ڕەشی پێ بوو هەندێ ڕەسمشتی تیا بوو ئیمامی حەسەنی کوڕ ئیمامی عەلی هات پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ چی کرد ئیمامی حەسەنی خستە ژێر ئەو پارچە قوماشە. ثم جاء الحسين فدخل معه. باشە مامۆستا گیان؟ بەڵێ. ئیمامی حوسێنیش هات هەروەها خستە ژێر ئەو پارچە قوماشە. ثم جاء علي رضي الله عنه فأدخل ئیمامی عەلیش. ثم قال إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. کە ئیمامی مسلم ئەم فەرموودەی ڕیوایەت کردووە لە چییە؟ ها تەماشا کە دایکی مادەران عائیشە ئەیگێڕێتەوە و لێرەشەوە ئیمامی مسلم کە ئەولای ئەهلی سوننە هاوەڵی پێغەمبەر صلی الله علیه و سلم بە ئەمان و دین ئەگەیەنن کە ئێمە بۆ ئێمە فەرقی نییە حتا ئەو پلەیش کە باسی ئەەکەین باشە ئەو پلەیش کە باسەکرێت لەبەرەوەی دین خۆی وایە پێغەمبەری خۆ وای بۆ باسکردنی گرا ئەوەشمان باس ناکرد لە خۆمان. ڕاست. ئێستا یەکێ لە الحمدلله سەوابی ئەوەی کە دڵی پێخۆشکە ئەهلی سوننە بە هیچ کەس ناڵێ ئەهلی بەهەشتە بەوانە نەبێ قورئان و سوننە دوتوێتی. وایە. بە هیچ کەس ناڵێن ئەهلی دۆزەخ بەوە نەبێ کە قورئان و سوننە دوتێتی. ڕاستە. کابرا چەند حافظی قورئان بێ هەموو علمی لا بێ کەراماتی لێ ببینی کە لە جەبهەی شەهید بکوژرێت پێی ناوترێت شەهید ئومێدت وایە خوا لێی خۆش بێت. وایە. بۆ؟ چونکە باب لا یقال فلان لرجل فلان شهید، چونکە خوا زانێ خوای گەورە وەری گرتووە یا نا. هەر لە جێیشی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە کەسێک مرد پێغەمبەری خوا فەرمی ئەوە لە ئاگری جەهەنمە، دواتر پێغەمبەری خوا ئیشارەتی کرد کە ئەم کابرا خۆی خۆی کوشت و دوایی کە بۆ بە نیەتێکی تورە کردبووی کابرا جاری وا بە نیەتی قەومیەت و بە نیەتی شتێک وەی کات یا ئەوەی کە تەفەرمی ئیمامی عمر فەرمی فلان شهید فەرمی کلا بل رأیت فی النار فی بردة قد غلها. هاوبوو لێرە مەبەستم ئەهلی سوننە هاتوون ئەم سەحابانە کە ئاوا ذکرەکەن وەکو دینە. ئەگینا هەر هەموو سەحابەیان سەحابەی پێغەمبەرمان خۆشەوێ صلی الله علیه وسلم. ئیمامی عەلی فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی أنت مني وأنا منك. بە ئیمامی عەلی دەفەرمێت. بە ئیمامی عەلی ها أنت مني وأنا منك. وقال عمر تو عاسێکە. جا ئەوە پرسیارێکە یعنی ئەوەی کە ئیمامی عەلی شایەدی لە بۆ ئیمامی عومەر داوە بە هەمان شێوە ئیمامی عومەر ئەو شاهدی بۆ ئیمامی عەلی داوە یان سەحابەکانی تر شاهدیان بۆ ئیمامی عەلی داوە؟ ابن عمر شایەتی بداوە فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەوانەی کە بە تەسەلسول هاتووە بۆ ئەهلی بەهشتن مژدەی بەهشتەکە کە زۆر گەورەیە، بەڵام ئەمەی کە باسکە ئیمامی عمر ئەفەرمیێ توفی رسول الله صلى الله عليه وسلم وهو عنه راضی لە صحیح بخاری هاتووە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەفاتی کرد لە ئیمامی عەلی ڕازی بوو. پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیه وسلم بە فاطمەی کچی قد انکحتک احب اهل بیتی الی، من تۆ مارە بڕیوە لە شیرینترین و خۆشەویستترین ئەهل بەیتی خۆم. کەوابوو لێرە بەم ڕیوایەتە وەری بگرن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەهل و ئالیشی لێک جیا نەکردووەتەوە، چونکە بۆ ئیمامی عەلیش کە لە ماڵی پێغەمبەر نەبوو صلی اللە علیه وسلم هەر لە ماڵەکەی خۆی بووە فەرمووی ئەهل بەیتی، کەوابوو ئەمە ئالە بەیتە. ئەمەش ئیمامی نەسائی و ئیمامی حاکم ڕیوایەتیان کردووە و ئیمام هەیثەمی فەرمووی رجاله رجال صحیح. بەڵێ دیارە کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی هات جەنابی مامۆستا، تەواوکەری ئەو ئەڵقەیە ان شاء اللە دەیهێخینە ئەلقەی ئایندە ئەگەر جەنابت ئیزنم لەسەر بی. وەڵا خوا لێتان ڕازی بێ خوا خوا پاداشت داتەوە بەڕێزان و خۆشەویستان بەو قەدەرەو بەو ئەندازەیە هاتینە کۆتایی ئەڵقەی ئەو جارەشمان لە بەرنامەی هاوەڵناسی تاوەکو ئەڵقە و تەوەر و بابەتێکی تر و وە تەواو کردنی ئەو بابەتەش لەگەڵمان بن ان شاء اللە بۆ ئەڵقەی ئایندە بەخوای پەروەردیگارتان دەسپێرم والسلام علیکم ورحمە اللە وبرکاته.